سلام خواتە لە بیهاوڕێنی خۆشەویست من محەممەد خەلیل لەوانەیە نوێ دەگەڕامەوەتان لەم وانەیەشدا باس لە بابەتێکی زۆر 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 گرنگ دەکەین کە هەواڵی ڕۆژە جا لە دوای ئەوەی کە زمانی کوردی زیاد بوو بۆ گوگل ترانسلیت ئێستا چۆن بتوانین تەعامل لەگەڵ ئەم زمانی کوردی سۆرانی بکەین و سوودی لێ ببینین. بۆ نمونە ئێمە ئەگەر لێرە هەر وشەیەك بنووسین یاخوا ڕستەیەك بنووسین لە ئینگلیزی بۆ مانەکەتە کوردی، بەڵام ئێمە نامانەوێت ڕستە ڕستە بکەین، ئەمانەوێت وێبسایتێک بە کاملی بکەینە کوردی بۆ مەبەستەش. بۆ نمونە ئەگەر بێت و CBS-ی ئەمریکی بۆ نە وێبسایتێکی ئەمریکی، وێبسایتێکی ورد چینی دێنی، وێبسایتێکی خودەخوایەکر ئەفریقی دێنی، هیچ کێشەمان نییە، تەنها لینکەکەی دەکەیتەوە، لینکەکەی دەکەیتەوە بشێوەیە دەبینین وێبسایتەکەمان کامل ئینگلیزیە. لینکی ئەم وێبسایتە کۆپی دەکەین و پاشان دەچینە سە گوگل ترانسلیت. لێرەدا بەشی وێبسایت هەڵبژێن کە سێم بەشە زیاد بووە. لێرەیە زمانی ئەو وێبسایتی کە هەیە ئێمە زمانەکەمان ئینگلیزیە، ئینگلیزیە دەیگۆڕین بۆ کوردی سۆرانی. و پاشان لێرەدا ئەو لینکی کۆپیمان کردووە، پەیستی دەکەین و پاشان دەست دەرین بە گەوە، واتە بڕۆ بیکە کوردی. دەبینی ڕاستەخۆ، ئەها سا دەروبەری ئەم وێبسایتە ڕاستەخۆ خۆی ئەبێتە کوردی یاخود هەر زمانێکی ترکە بدەوێت. بۆ نمونە لێرەدا ئیتر خەمی ئەوەمان نامێنێ کە چۆن بتوانین ڕستە ڕستە بیکەین لەمەودا وێبسایتەکە بە کاملی بکە. هەر دانەیەک دویست ئەتوانی ئاگاداری هەموو هەواڵە جیهانیەکان بی بە هەر زمانێک کە هەیە. چی ترکێشەی ئەوەمان نامێنێ؟ بۆ نمونە باشترین شوێنەکان بۆ قەرارکردن لە ساڵی 2022 بە ڕیزبەندی دوای ئەوەی کلیکی لەسەر دەکەیت، دەبینین تۆپیکەکەمان هەیە و کامل بۆ مانەکاتە وە کوردی. هیوادارم سود لەم ڤیدیۆیە ببینین، لەگەڵ هاوڕەکان تا شێری بکەن و لایک و سەبسکرایب لە بینەکان بۆ بینی بابەتی زیاتر.